کردنی زیاتر دەربارەی بێخواردنی ماڵ ئەوەی کاڵن مناڵەکە ناخوا و ئیشتیهایی نیە و حەزی لە خواردن نییە. پێم خۆشە لەگەڵ پزیشکێک بدوێم کە گەنجە لە هەمان کاتە زانیارەکانی نوێیە لە هەمان کاتە ئاگایی یان پاشخانی فەرهەنگی و کۆمەڵایەتی لە کۆمەڵگەی کوردەواری باشە و تا ڕادەیەکیش لە ڕوئاینیەکە و ئاگای لە بابەتەکانە. ئەمە سەرباری ئەوەی کە پاشخانێکی زانستی ئێجگار بەهێزی هەیە. ئەمەش کەسێک نییە جگە لە دکتۆر کۆچەر عومەری پسپۆری مناڵان و یان پسپۆری نەخۆشیەکانی مناڵان و تازە لەدایکبووان. پاش سوپاس بۆ بەڕێستان، حەزەکەم لەو پرسیارەوە دەست پێ بکەم کە پرسیاری هەمیشەیی دایکانە. مناڵ بە شیری دایکی تێرەخوا؟ بەڵێ، سڵاوی خۆ لە جەنات و لە بینەرە بە ڕێزەکانە دەستخۆشی بۆم دەرفەتە. شیری دایک حەزەکەم بەم زانیاری سادێ دەست پێ بکەم کە ڕەنگە زۆرێک لە دایکان نەیزانن. شیری دایک لەگەڵ شیری ئاسایی کە وەکو شیری قوتوبەکە ناوێنێت کە لە مانگا دروستەکە لە شیری مانگا بە هەردووکیان لە ساڵ 50 چەوریان تایە. نیسبەتی جیاوازی با بڵێن جیاوازی نیسبەتی پرۆتین وا لە شیری دایک و قوتوبەکە کە جیاواز بن ئێستا بووی وەڵامی جەنابەت ڕوونتر بێ. شیری دایک لە ساڵ 6 پرۆتینە، بەڵام شیری مانگا کە لە قوتوی پیابەکە لە ساڵ 30 پرۆتینە. خۆش دەزانی یەکێک لەو شتانی کە نظامی سەتایەتی تێبوون ئەدا بە مناڵ بریتێ لە پرۆتین. بویە هاتن ئەو مناڵی کە شیری قوتوخۆن زووتر مەڕ ئەبێ خەوی لەکەوێت دایکەکە وازانێ ئەم تێری خواردو و بەڵام بەشەیەکی خۆی تێی نەخواردم. ئەمە یەکێکە لەو گرفتانی کە لە مۆزوعی پێدانی شیری دایکە ئەو ئیحساسە بۆ دایک دروستەکە. بەڵام ئەوەی کە دایک ئەڵێ مناڵەکەم تێر ناخوا بە شیرەکە وەک لە ڕووی زانستیەوە هیچ پێناسەیەکی نییە. لەبەروی مناڵێک ئەگەر لە ماوەی 5 خولەك بۆ 10 خولەك بە سنگی دایکەوە بمێنێتەوە بە تەواوی ئەو پێویستی و مناڵە وەرەگەی لە ماوەی دووسێ بۆ سێ کاتژمێرەکە هەرسیەکات لە جیسمیە و بە فیعلیش کێشی مناڵەکە زیاکات و لەوە ئەچێ لە ڕووی کێشەوە زۆر لە شیریکی قوتو کێشی زیاتر بە مناڵەکە، چکە ئەو کاربوهیدرات و ئەو چوری کە لە ناو شیری دایکە هەیە زۆر زۆر سەلامەتتر و کاریگەرترە و لەو چوری و کاربوهیدراتی کە لە ناو شیری قوتوا هەیە. ئەگەر لە مەسەلەی شیری دایک بجوڵێن کە شەشمان یەکەم تەنیا و تەنیا شیری دایکە، لەکەوە دەست بکەین بە پێدانی خواردنی تەواوکەر بۆن منە لە ڕێنماییەکانی حکومەتی بەریتانیا لە شەشمانەوە دەست پێ بکە، بەڵام هەنێ دایکێ لە چواریان لە 5ەوە دەست پێیەکە. وەک پزیشکێکی پسپۆری مناڵان تازە لە دایکبوون ئاماژگاری خەڵکەکەی لەکەوە دەست پێ بکەن بە خواردنی تەواوکەر. بەڵێ، ئەگەر بەو زمانە قسە بکەین ئەوانی کە وەکو جەنابت باسە کرد لە دوای شەشمانەوە ئەکادیمای بەریتانی قسە لە سەرواکە تایبەتی بۆ نەخۆشگای مناڵان کە لە دوای شەشمانەوە گەرشی دایکی خوارد ئەتوانی خواردنی بێتێ. بەڵام ئەکادیمای ئەمریکی لە ڕیسەرچی تازای لە 2017 کۆتاییەکانی 2017 ئەڵێ باشترە لە 5 مانگە وردە و دەدەست بکرێ بە خواردن بە تایبەتی ئەوانی کە شیری دایکە. بەڵام ئەگەر شیری قوتوبێ لە 4 مانگەوە توانی دەست پێ بکەی. بەعام ئەوەی کە هەیە ئەڵێ لە 4 مانگە 2 هەفتە بۆ شیری قوتوب، لە 5 مانگە 2 هەفتە بۆ شیری دایک. بەڵام زووتریش دەست پێ بکەی ئاساییە بە تایبەتی ئەوان کە دوای خوێن زیاتر ئێمە کێن ئەو ناڵی کە هەستیاریان هەیە بۆ ئەوانی کە ئیگزیمان هەیە یان ئەوانی کە نزیکن لە مەسەلەن خانەوادێکی زۆریان هەیە کە هەڵگری نەخۆشی ڕەبۆن، بۆی ئەمانە هەتا شیری دایکە زیاتر بخوا ماوەیەکی زۆرتر بمێنێتەوە بە تەنیا لە ڕووی دژەتەنەوە لە ڕووی ئەو پێکاتانی کە بەرگری ناڵەکە زیاتەکە و هەستیاری کە مەکاتە بۆ نەخۆشیە باشترە تا شەژمانکە بە قەپاتی شیری دایکی بخوات ئەنجام بدەن سەر شیری بەڵێن بەرنامەی خواردن و ڕێژیم و وینین دەست پێ.